Alo? Bala. Hoş bir spazakım, tör çöni. Hoş bir spazakım, tör çöni. No, جاری تی کلم نکردی مجال نه بود راست که دایل برد نکم تا استاک تی کلم نکردی و استاکش وال لایفم اگر بکری دوات قصب کین سپاس دکم باشه او استاک وال لایفم دست بکر دایل برد نکم زور باشه نه زور سر باشه قصب کین و دای سرچاو بای بای باشه برزم بخیر بین هم ولایکتان هیوادارم باش من سلامت بن سلاو رزم هي بو خان مانو گنجانو لاوانی کردستان و هروا بو اوی عزیز دسترتا دمی آماجا بو بکم سردانکی ملا سامان بو روش آوی کردستان براسی جگای دل خوشیه و جگای دست خوشیه من او پر ریز و حرمتم هي لای من بو با کسی که زیاتر و زیاتر خوشویستر بو و تناند من راستیکی خون بشر مزار دزانم که ملا سامان دبینم لوی بلا من لروج او بونم نیه والحاصل بلا من اوج لبر اوینیه که ملا سامان کسی چی مسلمانه با پیچوانه و ملا سامان لناخی خوی ده بریاری چی داوه بلا من او بریاره کم تازو روشگارک ده نیشان ده دره آیا ملا سامان او کاری کردیه لروانگی دقکانی قرآن و فرمودکانی همه کری آمینه یا خود وک کسیک که خوان هلویستا برگری لازادی و داد پروری دکا چکا آزادی و داد پروری دگل اسلام دوشتی رک پیچوانه یکن اویل اسلام دا بدینا کری بریتی لازادی و داد پروری هر کسیک بروای با آزادی و داد پروری هبه او نابی بروای با اسلام هبه چکا اسلام بروای با آزادی و داد پروری نیا و هر حاصل سبارد با وضعی افرینش برلوی بین استر بابتی امرو باردوخ که زور قولو آلوزا بانمون دوای کشتنی او سیخورا مزدویجه دوانه یا که والا بریتانیا بو استاک بریتانیا پیوای دست درجی کرا و تسرخاکی لین روسیا و روسیا، فرنسا، المانیا و امریکا خریکا خلویست وردگرن برامبر بر روسیا بلان رد فعلیان چی ده به او موضوع چی تره ولزمنی امیش موضوعی کرد بوت قربانی ترچیا لبر او بانو منگرهات و تداخل بکن لموضوع افرین زورگ لولاتانی اوروپی موضوع اکا لازت خوی زورگ ورتر ده به رنگ به بیت خوی هل جرسانی جنجی جهانی سیم بانو منه کتلیه چی گوره بانو منه لخور حلاتی ناوراز خریک دروز به که خوی تعریف که برانبر با اوروپا و امریکا که بریتی لروسیا، ایران، ترچیا و سین اوانه به یک و سنوریان لسر یکا و کتلیه چی زور گوره و خودی امریکا و لاتانی اوروپا هزبم خطره دکن ولی بر اوش قضیه کرتا استا که بانو منه لأفرین بو تا قربانی چی گوره بلان بر لوی کوا امریکا و لاتانی تر حلویستیان هبیتن اما خودی کرد به حلویستین راسته که بطایبتی لکردستانی باشور سبارد به با افرین خلچی کرد لکردستانی باشور من دل نیام جینه چیه لجینات اکانی بریتی لجینی جاشایتی و جینی تسلیم بون با عروبی عربی کوا 1400 سال بر لستا بو منحاتن لدرگی عربی لقعقاع و خالدی کری ولید و سعد بن ابی وقاز کاتک داپیرانی ایمان با کنیزه کرد منالانی ایمان با کویله کرد و سری با پیرانی ایمان بری من براستی بلا موزور سیره کوا کردان کن امرو که شانازی بم کلتا دکن اوی راستی بی لبردم کرد دو رگا چاره هیا با اوی با همیشه هیچی تر جین و ساید نکره قتل و آمی لسر نمینه رگا چاره یکم یان اوی که اسلام و کلتی همه کری آمد تروب که و قرآن کان یان به وشتری درگه عربی یا وشتری صدقه روانی درگه عربی بکاتوا رگای دوم یان اوی تعریب کردن حل بجره با همیشه دزبرداری زمان و کلتور و دابون ریتی خوی به و امش بانون لروانگی همه کری آمینه فرموده سبارد بما من تعزا بعزاء جاهلیه فاعضو ولا تکنو هر کسی شانازی کرد با سردمی جاهلی وات پیج اسلام پیش هاتنی اسلام اوا پیبلن بچی بگزه وکاتک دلن بگزه اوا نه به کنایه بکر بینه وقت کرد شانازی دکه به کردبونی خوی که امش بانمونه موضوع چی رسانیه لباکو با پیران منو ماوتو و لهمان که دا آمدنیه دزبرداری هنده دابو نریتی کردواری به و لهمان که دا آمدنیه دزبرداری هنده
بۆ نمونە سەرکەوتنی مێژووی بێجە ئەو سەرکەوتنانە سەرکەوتنی خوراافایی بن یا سەرکەوتن کە بنەمان هەبی وەک بۆ نمونە نەورۆس ساڵی کوردی و هەروە هەتاوەکو دوایی ئەوە جارێشتر پێمان دەڵێن کەوا مسلمانان مافی خۆیانە کە تەکفیری ئەم دەژنانە بکەن لە ڕوانگەی فەربوودەکانی هەمەی کوڕی ئامە و هەمەی کوڕی ئامە داوای کردیە لە خەڵکانی مسلمان کە دەستبەرداری دابوو نەریتەکەیان بن بە هەموو چەشم زۆرێک بۆ نمونە گەر هات و سەیری ئەقباتەکان کە هیچی تر زمانێکیان نەماوە بەناوی زمانی قبطی و هەروە ئەگەر هات و سەیری ئەمازیغ کام کەی زمانیشان نەماوە بە ناوی زمانی ئەمازیغ دەیانوێ ملەتەکان لە ناوخۆیاندا بتاوێننەوە ئەمە یەکێکە لە ماهیەتی فاشیزمی ئیسلامی و فاشیزمی ئیسلامی بۆ نمونە گەر هات و سەیر بکەیت لە زەنگی جیهانی یەکەم تورکەکان لە تەک مۆسۆلۆنی لە تەک بۆ نمونە نازی ئەڵمانیا خۆیان دەبیننەوە و هەروەها لە زەنگی جیهانی دووەم بە هەمان چەشن چونکە ئیسلام ئاینێکی فاشیستە هەمیشە لە تەک فاشیستەکان خۆی دەبینێتەوە بۆ نمونە مفتی فەڵەستین لە زەنگی جیهانی دووەم بەرگری لە نازیزمی ئەڵمانی دەکاتن و ڕادیۆیان هەبوو بە زمانی عەرەبی کەوا بۆ نمونە خەڵکیان هاندرا کە دژایەتی پشتیوانی لە هیتلەر بکەن و دژایەتی یەهودی بکەن بۆ نمونە تەنانەت زۆر جارە بوو دەقی قورئانیان دەهێنە کەوا من دۆکیومنتم دابزان کەوا ڕەنگ بێ بۆ نمونە هیتلەر ئەو مەهدی چاوەڕوانکراو بێ مەهدی چاوەڕوانکراو بێ کە هاتیە بێوێتن بۆ نمونە یەهودیەکان لەناو ببا ئەمە زۆر بووە لە مێژووی ئیسلامدا بەڵام کوردی دەبنگ ئاگای لە هیچ نییە والحاصل بابێنە سەر بابەتی ئەمڕۆمان بابەتی ئەمڕۆمان محەممەد زۆر جار هەیە لە دەقەکانی قورئان دەقەکانی تێکەڵ کردووە لێرە و لەوێ جوێی لە چیرۆچێک بووە لێرە جوێی لە چیرۆچێک بووە چیرۆکانی تێکەڵ کردیە و خودی ئەم دەقانش جارشتر پێمان دەڵێن قورئان هیچ پەیوەندی نییە بە وەحیەکی ئیلاهی بەڵکو نووسەرەکەی هەمەی کوڕی ئامینەیە لەگەڵ چەند کەسێکتر وەکو وەرەقی کوڕی نەوفەل هەتاوەکو دوایی چیرۆکی ئەمڕۆمان سەبارەت بە چیرۆکی هامان دەبێ لە قورئانەکەی هەمەی کوڕی ئامە هەمەی کوڕی ئامە نەک تەنها مریەم کە دوای 1500 ساڵ لە دوای مردنی موسا لەدایک بووە کردوویەتی بە خوشتی موسا و هارون بۆ نمونە لە قورئاندا ئاماژەی پێدەکا وەکو کچی عیمران کەوا باوکی موسا و هارون ناویان عیمران بووە بەڵام محەممەد هاتووە دووبارە مریەمی کردووە بە خوشتی هارون و خوشتی هارون و موسا بۆچی چکە خوشکێکیان هەبووە بە ناوی مریەم وەی زانیوە ئەو مریەمە هەمان مریەمە و تەنانەت جارێکیان ئەبوو سەعید الخودری پرسیار لە محەممەد دەکا دڵە ئەی پێغەمبەری ئەڵا یەکەم مزگەوت کاتێک لە زەویدا دروستکرا کامە مزگەوت بوو گوتی کەعبە بوو کەعبە ئیبراهیم دروستی کردیە گوتی ئەی دووەم مزگەوت کاتێک دروست بوو کامە بوو گوتی مزگەفتی بەیت المەقدس بەیت المەقدس بۆ نمونە سلێمان نزیك بە 1200 ساڵ لە دوای ئیبراهیم ژیاوە دروستی کردووە گوتو ئەی پێغەمبەری ئەڵا بەینیان چەند بوو گوتوی 40 ساڵ یعنی هەمیشە خەریکی تێکەڵکردنی ئەوراقەکان بووە شارەزایەکی ئەوتۆی سەبارەت بە مێژوو نەبووە بە کەیفی خۆی هاتووە قسەی کردووە و هەروەها مێژووی نووسیوەتەوە من پێم وایە ئەو فەرموودەیە کافیە بۆی خەڵک بڕوا بێنن کە محەممەد پێغەمبەرێکی درۆزن بووە چۆن دەکرێت ماوەی نێوان دروستکردنی کەعبە لەگەڵ بەیت المەقدس پەرستگاکەی تەنها چەند بیتن 40 ساڵ بی لە کاتێکدا کەعبە گوایە لەلایەن ئیبراهیم دروستکراوە نزیک 2200 ساڵ پێش زاین و هەروەها بەیت المەقدس 1000 ساڵ پێش زاین دروستکراوە ماوەی نێوان ئیبراهیم و سلێمان و هاتە 1200 ساڵ بووە کە چی حەمە دەڵێتن ئەو ماوەیە 40 ساڵ بووە ئەمە باشترین بەڵگەیە بۆ هەر کەسێک کەوا دەیەوێت بەڵێ دەڵێ 40 ساڵ بۆ فەرموودەکە لە بوخاری هەیە و مستەحەم و سەرچاوە ئیسلامیەکان هەیە و تۆ سەڵ ناگرێ فەرموودەکە زۆر سەحیح و زۆر ڕاستە و هەتاوەکو دوایی کە ئەبی سەعید الخودری زۆر نزیک بووە لە هەمە بەڵام مسلمانان لەو ڕاستیانە ڕادەکەن و پیاوانی ئاینی باش گەیشتوونەتە و قەناعەتەی ئیسلام ڕاستەکەی ئاین نییە تەنها لێی دەخۆن خەریکی بزنێزن خەریکی بازرگانین بابەتی ئەمڕۆمان جارێشتر هەمەی کوڕی ئامە هاتووە مەوزوعەکانی تێکەڵ کردووە مەوزوعەکانی لە شوێنێکی ناوە خستوویەتە شوێنێکی ترەوە بێ ئەوەی کەوا شارەزایی مێژووی هەبێ ئەمڕۆ کە دێن قسە سەبارەت بە هامان دەکەین کە لە 6 دەقی قورئاندا ئاماژەی پێکراوە هامانێک هاتووە بۆ نمونە تۆزە بگەڕێنەوە بۆ مێژوو پادشای مەزنی ئەخمێنی خشیار شا پاشایەکی مەزنی ئیمپراتۆریەتی ئەخمینی دەبی کەوا لە ساڵی 465 پێش زاین تیرۆر دەکرێ و 486 پێش زاین واتە بۆ نزیک 21 ساڵ حکم دەکا دەبی بە پادشای ئەو ساتی ئیمپراتۆریەتی ئەخمینی ژنێک دەهێنی بە ناوی ئەستەر
استر جنی خشیار شاد بیتن استر کجنیچی یهودی دبیتن جنیچی یهودی دبیتن و او جنی یهودیا رو داوکان دا نوسیتوا لپرتوشی استر کوای بشه که لپرتوشی کتابی مقدس چون یهودیکان دا کون ایران بانمونه لنبو غزنصر که پادشای بابلیکان دا به لسالی 605 پیش زاین مملکتی جودی اسرائیلی در رخینه و لسالی 509 حوت واتا نزیگ با 8 سال دوای رخاندن یعنی 8 سال دوای رخاندنی مملکتی جودی اسرائیلی یهودیکان با کویلا دهیند با بابل و لسالی 539 بابل للاین کروشی مزن در رخینره بابل للاين كروشي مزن درو خندره كاتك درو خندره يهود يكان رزقاريان دبه هنده چان دقرينو بو اسرائيل و هنده چان هر دمين نو لو شوين دبن ببشق لا امپراتوريتي اخميني لوه و بونمونا نوي كروشي مزن بناوي خشايار شا هاو سرجيري دكا لقل استا كواجنهي يهودي بوا بونمونا اگر بقرينو بو موضوعي اوساد بجويري ليكولينو اسوار زانيكان وهروها بجويري پرتوچي پيروز سردمي كون پرتوچي استر لا اصحاحي سيم واتلبشي سيم ياخد صورتي سيم زور بروني استر اماجي بوكر ديا ك خشيار شا خشار يا شار بونمونه پاتشاي اوساتي اخمنيكان وزیری چی دست راستی هبوه بناوی هامان وات هامان وزیری چی امپراتوری ایرانی بوه که امپراتوری ایرانی هاوسری استر بوه خشار یا شهر وگ آماجم بکر چی دلیتن بانمونه اگر اصحاحی سه بخوین نو تناند بو آشنابون که و کسیک هبوه لامپراتوریتی اخمینی که وزیری دست راستی خشار یا شهر بوه بناوی هامان چی دلی دخکا خشار یاشا هامانی کری همداثی مزن کردوا پلیه چی رزداری پی بخشی که لهمو پیاو معقولانی تر برستر بو همو کارمندانی دروازکانی کشکو تلاری پاشا چوکو کرنوشیان و گریزگ بو هامان نواند و پادشا فرمانی بوا کرده بو که کرنوش یا خودبانون رئیس بنوینن بو هامان چکه هامان پیاوی دوامه لامپراتوریه تکی بلان مردوخای ام کاری نکرد کسی که بو بنایو مردوخا سرپیچی ام بریاری پادشای کردیا وروا کرنوشی بو هامان نبردوا کارمندانی دروازکانی پاشا لا مردخانیان پرسی بو چی ملکچی فرمانی پادشا نبید روش لدوای روش قسیان لگل بونمون او کس دکر که رفزی دکر دو بناوی مردخان که بوچی رفزی یا سرپیچی یا پابندی فرمانکی پاچه نابی لبر وقسیان لگل هامان کرد بو اوی بزانن ام رفتاری مردخای قبول دکرد یا نا هامان پیگوتن لیگرن اما جوا یعنی ام پیاو پیاوی چی جوا لیگرن اما کرنوش نابا چکا جوا کان لروانگی عقیده و تنها کرنوشیان با چه بردید؟ تنها کرنوشیان با خداکی خویان بردوه دقی پنجم ده دلکاتک همان بینی که مردخای چوچی با نداد و کرنوشی با نباد و ریزی نگرد تو ربو همان تو ربو دقی ششم ولبر اوی دیزانی که خلق یا قومکی مردخای چن وات دیزانی جون سلیده کرده و که تنها مردخای بکشد وات همان جوکان بالادست بوینه لو ده ترسا اگر حاتو مردخای بکشت او جوکان تولی لیب کنوا دقی حوتم لبر او هامان بیری لرگای کردوا که همو خلچی مردخای وات همو جوکان هر وقت دخکه دلی جوکان لسر تاپای مملکتی خشا یار بکشت لناو با گوتی تاک رگا اوی که من همو جوکان لناو با لسالی چی سفرمو لسالی دوانزی ده سلاتی خشار یار لمنجی یکم منجی نیسان او کاد بجوری تقویمی کردی یا تقویمی فارسی منجی نیسان منجی یکم بو منجی آزار دکوت منجی دوانزم یعنی او منجی استاتی دین دکوت منجی دوانزم در لسالی دوانزمی ده سلاتی خشار یار شا لمنجی یکم کمنجی نیسانه تیرو پشک به آمده بونی همان انجام دره با حل بجاردنی روژه کو منگک
بزانی او اتیرو پشکی بو چی کردیا و اتیرو پشک کوت سر منجی دوانزا منجی ازار وات منجی ازار منجی دوانزا دقیقی تر همان با خشیایاری گود وات با پاشای گود خلکانی کم لسر تاپای مملکت کت که خویان لخلق جا کردو توا دابو نریکی انجای لخلکانی تر و ملکچی بریارکانی پاچا نابن ولا برجواندی پاچا نیا کلیان قبول بکات نویم اینجا بردام ده به همان دلت اگر پاچا پی خوش بید با بریارک در بکا بول نو بردنیان و من لبرانبر ام بریارا او 10000 چش زیو ددم بگنجینی پاچایتی دقیدیم پاچا پنجی بو برس کردوا وارتا گوتی زور باشا و به همانی گوت پارکا بو خود و هرچی چند لیده که لیان بکا دقی دواتر دوانزا لروجی سنزا منجی یک نوسرانی پادشا بانکران با کشکو تلر نوسیان با همو هرمکان و بزمانی خلق جیعوازکان و پادشا بموری انگستی لکی نامکانی مور کرد نامکان بقاسید با همو هرمکان نردران با فرمانی لناو بردنی جوکان که فرمانی لناو بردنی جوکانی تیدا بو نوسرابو بیان کجن لناو یان بن همو جوکان گنجو پیر جنو منال لیگ روش دا لروجی سنزی منجی دوازده وات منجی آزار و مالو سامانیان فرهود بکن اویده بینن برزن اما آماجهی بید وزور دقیتر هیا که آماجه به همان دکا و هروها بجویری زانستی آسوار زانی بانمونه او امپراتوری اخمینیکان خشایار وزیرشی دست راستی هبو بناوی همان باشه که زار رقی لجوکان بوتوا ویستویتی جوکان بکجد لناو باد واروا لصفر الخروج کوا پرتوشی پیروز بانمونا دوباره فرعونیکان پادشایگ لپادشای فرعونیکان ویستویتی عبریکان یا خود یهودیکان لناو باد بانمونا دقی پانزه دلی پادشای مصر بما مانا عبریکانی گود کاتک بانمونا هنده کاتن تنبوئی بودکن دلین کرگ لدائیگ دوی عبریا و اون کرتو لناو دبا بریار دردکاتن دلی هرچی کرگی چی عبری لدائیگ بو بی کجن بلام کچکان ما کجن اما لقرآن جا آماجی فکره دلیدن پاچای مصر بمامان عبریکانی گود کناویان شفرو پواه بو دو مامان دیارا عبری بون پیانی گوتیه پاچای مصر کاتگ یارمتی منال دایک بونی جنی چه عبری دادن اگر منالک کربو بی کجن دلی ان پلانا سری نگرد دواتر دخکانی دواتر دلی فرعون او دو مامانی بان کرد گوتی موضوع چیا گوتی راستی که جنان عبری زور بتوانان تاوکو ایمت دگین سریان منالکانیان بوا و منالکانیان شاردوتوا بانمونه دبینی یک صفاتی هاو بشه لنوان هامان که دجایتی یهودیکانی کردیا و هر وها فرعونیکان که دجایتی یهودیکانیان کردیا امان گوتویتی منالکانیان بکشن و امانش بانم گوتویت منالکان بکشن همه کوری آما ام دو ورقی لیتی کلبوا نیزانی و موضوع اکچونا همانی امپراتوریتی اخمینی هنوا ویزانی و وزیرشی دستراستی فرعونیا وزیرشی دستراستی فرعونیا خلطی اوراقی کردیا به اوی کوا ترکیز بکا اما دو ولاتی جان دو امپراتوری جان ولا دو سردمی جان لدائق بون و جیاون بانمونه اگر هاتو بگرین گوتمان امپراتوریتی اخمینی همان 500 سال پیش زاین بوا که وزیری دست راز بوا موسا کاتک فرعون منالانی کرده کجه و موسا فردرت نورو بارکوا 1500 سال پیش زاین بوا وات نیوان همان لگل او فرعونی یوستویتی قرآنی یهودی بکجه 1000 سال بینیان بوا کچی محمد حاتی همانی کردوا با وزیری دستراستی فرعون سیدی ام کار ساتب کن کردویتی با وزیری دستراستی فرعون محمد تنها جوی لقصبوا جوی لقصبوا دو کس هن کرقیان لا محمد نیزانی وا اصلا یهودی کان بونیان هبوا لا ایران ایرانی اوکاد نیزانی وا وای زانی وا که ابریکان تنها لچو بونیان هبوا تنها هموی لا مصر بونیان هبوا و هروا لا فلسطین بونیان هبوا و کاتک جوی لهامان بوا کرقی لا یهودی کان بوتوا و هروا جوی لا بوا که بانمون فرعون وستویتی قرآن یهودی بکجه وای زانی وا هامانی ایرانی هر وزیری دستراستی فرعونی بوا اوراق کانی
تێکەڵ کردووە و ئەمە لە قورآنەکەی بۆ نمونە ڕەنگی داوەتەوە. بۆ نمونە ئایەتی شەشی سوورەتی ئەڵقیسەس دەڵێت ئەمە پێویستە زۆر کەس لەسەر بنای ئەمە ڕاستەکەی واز لە ئیسلام بێنی. ئەمە هەر ئەمە یعنی بەڵگەیەکی زۆر ڕوونە بۆ ئەوەی کە محەممەد خۆی نووسەری قورآنە و شارەزایی سەبارەت بە مێژوو نەبووە، هیچی نەزانیوە، تەنها گوێی لە شت بووە، هیناویەتی هەمووی کردووە، بەیەک مەوزوع و تێکەڵی کردووە و دایڕشتووە. لە ئەڵقیسەس ئایەتی شەش دەڵێ و نومەککینە لەهم فی الأرض و نوریە فرعون و هامانە و جنودەهما منهم ما كانوا يحذرون، واتە و لە زەویدا جێگیرمان کردن و بە فرعون و هامان و سەربازەکانیان لە ڕێگایانەوە نیشانماندا ئەوەی لێی دەترسن. دەبینی لێرەدا نووسری قورآن فرعون و هامانی لە تەنیشتێک ناوبردیە. ڕەنگێ موسڵمانێک بێ پێمان بڵێ جا چی تایە خۆ فرعون بۆ نمونە مسری بووە و هامان ئێرانی بوو و بەیەکەوە ناوی هێناون چکە دوو کەسی ستەم کار بوون، باشە، ئەم دەقە وایە وایە چکە ئاماژە باشە سیرکە. دووبارە لە قیسەس ئایەتی هەشت فالتقطه آل فرعون وات آل فرعون كسكار فرعون موسى هل قرتوا كاتك دايشي موسى لربارك فريد دا ليكون لهم عدوا وحزنا بو اوي ببي بدجمنيان وات موسى ببي بدجمنيان وهروها ببي با كارساد يعني قراني بويان انجا دواتر دلين ان فرعون وهامان وجنودهما كانوا خاطئين وفرعون وهامان وسربازەکانیان گوناهبار بوون. ڕەنگێ دووبارە کەسێک بڵێن ئەوە هیچ ئاماژە بەوەی ناکە. بۆ نمونە هامان لێرەدا وەزیری فرعونە، باشە لەگەڵتان دەڕۆین. ئەڵقیسەس 38 ئایەتی 38 سوورەتی ئەڵقیسەس وقال فرعون يا أيها الملأ ما علمت لكم من الإله غيري. فرعون دەڵێتن بە فرشتە باڵاکانی گوت، فرعون گوتی ئەی فرشتەکان من نەمزانیوە ئێوە خدایەکتان هەبێ جگە لە من، واتە فرعون گوتی من خودام. ئەی فرشتەکان کاتێک بۆ نمونە موسا چووە ڕوبەڕووی فرعون بۆتەوە گوتی من خدایەکم هەیە، فرعون لە وەڵامدا گوتیەتی ئەی فرشتە باڵاکان یعنی فرشتەی ئاسمانەکان من نەمزانیوە جگە لە من ئێوە خدایەکی ترتان هەبێ. چی دەڵێ فرعون اینجا؟ فوقد لي يا هامان على الطين فاجعل لي صراحا لئلا أطلع إلى إله موسى وإني لأظنه من الكاذبين. أي هامان أقرم بوبك وو قرم بوبك بخشت وكوشتكم بودرز بك بو أوي بسريدا هل قرم بچم سيري خداي موسى بكم چونك من تيم ويا موسى درودك. مونم الليرة هەروەک دەبینن فرعون ڕوودەکاتە هامان دەڵێت یا هامان فەوقد لی عەلە الطین، واتە خشتم بۆ دروستکە بە ئاگر وشتیانکەوە، اینجا کۆشتێکم بۆ دروست بکە لە ڕێگای کۆشکەکە سەر بکەوم بۆ ئەوی بچم سەیری خودای موسا بکەم. باشە، لێرەدا دەبینی کەوە هامان لەگەڵ فرعوندا ژیاوە. یا گوایە وەزیری دەستە ڕاستی چێە؟ وەزیری دەستە ڕاستی فرعونە، چکە فرعون ڕاستەوخۆ قسە لەگەڵ هامان دەکا. و هەروەها بۆ نمونە نووسەری قورئان لە ئایەتی 39 سوورەتی الئەنکەبوت دووبارە ئاماژەی بە هامان کردیە، دەڵێ و قارون و فرعون و هامان ولقد جاءهم موسى بالبينات فاستكبروا في الأرض وما كانوا سابقين. دەڵێ و قارون و فرعون و هامان لەگەڵ ئەوەش لەلایەن موسا بەڵگەی ڕوونیان بۆ هات، بەڵام لوودبەرز بوون و بۆ نمونە لە ئەشکەنجە ڕزگاریان نەبوو. و هەروەها ئایەتی 24 سوورەتی غافر ئیلا فرعون و هامان و قارون فقالوا ساحر کذاب. دەڵێ فرعون و هامان و قارون گوتیان موسا ساحرێکی درۆزنە. و هەروەها ئایەتی 36 سوورەتی غافر دووبارە فرعون داوا لە هامان دەکا کە قوڕی بۆ بکا بە خشت وشتی کاتەوە، کۆشک و تەلارێکی بۆ دروست بکا بە سەریدا هەڵبگەڕێ بچی سەیری خودای موسا بکا. وقال فرعون، فرعون گوتی یا هامان، ئەی هامان، ئیبنی لی سەرحەن، کۆشتێکم بۆ دروست بکا، تەلارێکم بۆ دروست بکا، لەعەلی ئەبلوغ الئەسباب، بۆ ئەوەی لە ڕێگایەوە سەر بکەوم بۆ ئاسمانەکان سەیری خودای موسا بکەم. باشە،
دوباره هامان لغالي دا جاوه بابين سر ام دقي آيات 36 سورة غافر باشا ابن الكثير دلي يقول تعالى مخبرا عن فرعون وعتوه وتمرده وافترائه في تكذيبه موسى عليه السلام أنه أمر وزيره هامان أن يبني له صرحا وهو القصر العالي الشاهق وكان اتخاذه من الآجر المضروب من طين المشوي وضليتن الله لرقى أمدق آقادار من دكاته كفرعون بغويها القرانوي واروها نكولي كردن لموسى عليه السلام فرماني كرد بوزيركي هامان وزيري ك تلاريكي برزي بو دروز بكا وهو القصر العالي تلاريكي بلند الشاهق واتبرز وكان اتخاذه من الآجر المضروب من الطين وات الرقاي قروة الطين المشوي وات قري سورة وكراو وات قر وكو خشتي لاي خوما درسي ديكي دي خيت ناو كوروة لناو كورة داري ديني وكو بلوك يا كربوشي لديوي لاي خوما دلي كما قال تعالى هر وك دلي لدقي بيشوتر دلي فوقد لي يا هامان على الطين فجأة لي صرحا كشك وهروا الجلالين لهمان شد بونمنا فوقد لي يا هامان على الطين يعني فضبغ لي الآجر واتا خشتم بو بكلين واتا قرمي كوا بو اوي بنام بو درسكي والطبري همان شد له فكان أول من طبخ الآجر يبني به الصرخ واتا دليتن هامان يكم كذبو كبيروكي اوي دانا كخشت بينه لناو كورا سوري بكاتو بيكا بكربوج وهو بناي بيدروس بكاتو والقرطبي همان شد دلي وهمو مفسرة كاني تر ليرا برسياري من اويا هر وقت نشان ماند ام بابت زور زور كردبي يك همان هر وقت نشان ماند برزان لروانگي زانستي آسوار زاني توان خوتان بگرن ولاي وهر وها لرقاي بونمونا پرتوچي پيروس سردمی کن برزن که اگر دلم پرتوش پیروز قصه من یه خوی پرتو که نای پرتوش پیروز چکل او روزانه کسی که رخنه لیده گردم خوی نای پرتوش پیروز تورات بشه که لپرتوش پیروز نکره نای لبنه تورات نکره نای لبنه تورات باشه بانمونه وزیره چی خشایار بوا لامپراتوریتی اخمینی نزیگ با 500 سال پیش زاین جیاوا وزیری دست راستی بوا و اوکات جنی پادشا یهودی بوا بناوی استیر استير بونمونا او بردوكي نوسيوا ووشتويتي جوكان قتلو امبكا وهروها لسردمي فرعون يكان هزار سال پیش او امبراطوريتي فارسي بونمونا فرعون وشتويتي منالاني كري لدائق بو يهودي لنوبا محمد امدو ورقيت يغل كردو وزيري جيهنا والإيران قستويتي ناو فرعون يكان كردويتي بوزيري فرعون بي اوي شارزاي هبتن و اوي كارس لمش كارساترا اوي محمد وايزي زاني وك اهرام كان لقر دروس كراون داوك الرو بياو بو درجه جوجو جيش بيتن و ايدي اي بي غمراتي كردبه محمد وايزاني و اهرام كان لقر دروس كراون قربين بيكن بخشت خشتي بخنا ناو كورا بو اي كربوشي دي دروس كان بو اوي بيناي برزو اهراماتي دي دروس كان بلام لكوتايدا قصك قصي محمد نيا إنه وحي يوحى وحيك للان الله بيدراوا باشا أما كارساتا يعني تاجي مسلمان توبير ناكيتوا يعني توزك ناكري هوش تبه هوش يعني تو تنها دخ أصلا تو من دلنيام بيجو بابتي أمره تو لجيان دا جوه لهامان جنبوه كوالا قرآن دا هيا لجيان دا جوه لهامان نبوه كلا قرآن دا هيا همي كوري آمت يقلي كردية خلطي أوراقي كردية إن جهاتون درودك أننا نازان فلانا زانا قوتيتي نا فرعونش كسي جيهب وناوي هامان بوا لرقاي بارد تانوه دروبكن آج جویله هیچ با موضوع کانی تقل کردو هر وقت چون مریمی کردو با خوشتی هارون و موسا هامانی در ایران هینا و کردویتی با وزیری فرعون هزار سال بینیان بوا هر وقت چون با نمونه گوتویتی نیوان کعبه و نیوان بیت المقدس با نمونه هموی چل سال بوا لگل آواش نزیگ به هزار و هندک سال بوا هزار و دوست سال بوا همو ورخ کانی تقل کردیا
همو رخان تيقل كرديا هاتون با ايما دلن بوچي مسلماني بوچي برواد با اسلامنيا بوچي سوكايتي با خدانيا الله خدانيا من جارش تر پیتان دلم و هزار جاري تر پیتان دلم اما بلغيه چي رونا بو هر کسك توزك عقلي هبه توزك بير بكاتوا توزك بير بكاتوا دزام لولاوه يك دو کس دچن درو دکن دلن نا سردمي فرعونيکانش براستي يعني وزير كبو بناوي هامان وزير نبو بناوي هامان لسردمي فرعونيکان بوني نبو محمد تيقلي كرديا موضوع اکا زور روشن و زور دیارا کی عقل دیده گره توا شوینی خوتا اما اگر هاتو اسلام آین بایا بمانای وشا هر جیز آمادان نبوی نئی هانی پیبکین نسوکایتی دمانگو یلا دی حزبی الله و نعم الوکیل مشکلنی منالی لوسکا وردگرین لبهاش باوری بگرین چی تیایا تیدگی چی تیایا باشا چی تیایا مادام منالی لوسکای تیتی بلان بونی نیا چکو اللہ دروزنا محمد خوی نوسری قرآن محمد کسی چی دروزن بوا لپیناو شهواتکانی خوی تنان دقی چی قرآن بانونه با محمد دلین اذنون زم دقی نادوز مد خوا کسی دگرتو لای قرآن دلی ها محمد چی دلده رازکی محمد تنها جویا دلی چو دلی جوی لهرش تک دبیتن لیرو لوی وری دگری دی خاتنو قرآن کی و اللہ قرآن ولا مداتوا ولامي او كسد داتوا دلي اي محمد تو جويني خوين جوين دلي خوين جوين ليك دقه زين نابي نو كلمه دقه كان بابو زنو زنون في ال اذنون في القران والحظ المشكله اني بلام دقه هي بون من محمد يعني تمام باركردي كجويا جوی له هر چی رو که چی خرافی دوید اندز بجه دینیو دی خواب دقی قرآن دی خواب خدا هیو او راست و از ام دینان سر نا موضوع ای اوانا برزم لیس من قصه لسر اوی ناکم من همیشه گوتو ما اگر خدا بونی هبه هیچ پیوندی بو دینانن یا خدا زور لو مهربانترو جوانترو پاکترو خوشویسترو رمزی محبتو خوشویستیو داد پروریا ام دینانه به تایبتی اسلام کناکر ناوی دینی لب نشتی زور قیزوانه زور به معنی براست ایهان و سوکایتی تنانت به موضوع ببونی خداش دکن زنی نای دوزین و دقیقا دبوی پیشتر امادم بکرد بایا محمد همو اوورقانی تیقل کردی راستی کهی همو اوورقانی تیقل کردی بله بله نا نا نبوه هیچ وزیره چی هیچ وزیره چی فرعون بنای هامان نبوه برزان محمد تيكالي كردوا ختام بلال داهناني اسلاما برزم داهناني اسلاما وفرمودي لسر هيا لفرمودي لسر هيا محمد دلي بينشد لفترتي اسلاما ياشا لفتري اسلاما يك سميل قد كردن ريش هشنوا نينو كردن برتاشين بن هنگل درهنان و ختنه کردن و تنانه فرموده چی هی دلی اگر او دوشوینه ختنه کراون لجنوبیا و بریکون او پیویز با غسل دکا واتا اگر جن لگل پیاو اگر او شوینه پیاو ختنه کراو بو شوینه جن که ختنه کراو بریکوتن او پیویز با هندکا با غسل دکا و جنک دویتن بونمونه محمد جارگ لفرموده ایر اقصه لگل دکا دلی دای چی فلان اگر دلی زور مبرا لکاتی خطا نکرن دلی توزی چی ببرا محمد نالی می برا دلی بی برا بلام توزی چی ببرا زوری مبرا بلای لی اسلام دا های بلام استحاتون شرم دا کنوا لم عادات قوره هنویانا دلی نخیر هیچ پیوندی به اسلام نی اما عادات و تقالیدا هر وقت چون موضوع شیربایی کوال اسلام دا های و رگ و ریشه لفقی اسلامی و هر وال دقان قرآن هاتون دلن اما هیچ پیوندی به اسلام دانی اما دابو نریتا و بلاتان و سیر نبه دوای بانمونه 20 سالی تر بین بلن حجاب هیچ پیوندی به اسلام آنی اما دابو نریتا یعنی دوای سردم لدوای سردم هاتون بلن اما هیچ پیوندی به اسلام آنی اما دابو نریتا هموش تک چی دکن؟ تحویل دکن به دابو نریتا کن تاوان بار دکن بمشتانه بله بله ده تو هیچ او هیچ کونه بلا محمد پیاده کردو محمد فرمانی کردو بختنه کردنی جنان و هروها ختنه کردنی پیوان بله وكو موضوع رضا الكبير تم خوش رضا الكبير تا وكو 20 سال بر لاستا پیاده اندک لدرگ عربیش
بلام استا هاتون دل نخر اما حالتی شی استثنایی بو بوجنکی حذیفه ام سلیمه ام سلیمه چیا کوابون من اوزر تزلامه گو امام چی بخاطر ناو دمی کر متبنیقی کو اوزر تزلام بو بون من ام سل دچی بولای محمد ام سلیمه ام سلیمه چیا دل ای پیغمبر دبینم استا سلیم گور بو کوا کر ک تبنیا کردیا دلی کاتک دی بوج ورکم حذیفه مری چی لیدکا پینا خوشو چکو گور بو دلی نازم چپ کم محمد دلی گویمم کتی بخن او دمی ایدال پیغمبری الله چون گویمم چی بخن او دمی کابرا گور بوا محمد پیدا کنی دلی دزانم گور بوا گویمم کتی بخن او دمی دلی بابود بمجه بابود بمجه باشا دی خات ناو دمی بوی دمجه تورا تخ اخ سیده براستی من زور جاروی نازم یعنی چی بو بلن یعنی محمد کسی چی براده یک برلا بوا دعوی برلایی کردیا باشتر جن مم چی لناو ستیانکانی به نک بخاطر دمی پیاویک کوانای ناسی بود کوری تبنی تیو تمانی هشتن نوزده سالا بخاطر دمی کوری چی متبنی کوری که بانمونه پروردت کردو بلام کوری خود نیگوره بوا تمانی بوا با شازده سال کورو موره با بخمان او دمت بوم بمشا آخر سیره هلا برو عائشه رگای دا او پیوانه که خو ارزوی کردیا ناردوی تی بولای ام کلثوم خوشی خوشک بچوکا کی یا ناردوی تی بولای کچی براکانی کمم چن بمجن انجا بگرینو بولای عائشه لا عائشه بس نجوروا سیره براسی من زور جاروی وشتی تریشه سباره به موضوع فرعون یکان پیج گلوی کوادلی یوسفیان فروش بچند درهمی چی کم درهم بانمونه لمصر بونی نبوه یا خود بانمونه دلیتن 7 سال هاتی دبی و 7 سال گرانی وشکایی دبی باران نباره زراعتی کشتوکالی مصر هیچ پیوندی به باران باری نوانیه بلکو پیوندی به نیل و هیا دوباره محمد لبروی لدرگ عربی جا و لکشتوکالی نزانی و ویزانی و همو کشتوکالی پیوندی به باران باری نوانیه او لزمه چی داو زور لزمه تریشی داو محمد زور لازمی تریشی داو محمد نه هر کسی که بدوای راست یکی کلتی بیابانی عربی بکنی وکو میزی وشتر بودوا و دگره توا چون اگر ببینین برزن وشتر بینی تانا زور کسی که میزی وشتر دخواه توا وشتر میز دکن اها بودوا و دگره توا بودوا و دگره توا یعنی وکو میزی وشتر بودوا و دگره توا سرچاو برزن بخیر بین سرچاو همان شتگ نبوا همان ل امپراتوریتی اخمینی بوا وزیر چی امپراتوریتی اخمینی بوا 500 سال پیش زاین او فرعون به بنی اسرائیلی کردیا او فرعونی کوال ناو ده چه 1500 سال پیش زاین بوا واتا 1000 سال لدوای لناو چونی فرعون وزیر کبوا بناوی هامان باش بناوی هامان لچوه لایران ایرانی استا واتا هیچ پیوندی به فرعون نبوا محمد خلطی اوراقی کردیا دو چی روشی هینا و نیزدانی و شارزایی لمیجو نبوا شارزایی تنانه لموازعی آینیج نبوا لشوینک بانمون مریم دکا بخشی موسا و هارون اینجا مسلمانان با پاسای اوهاتون چیا خوی موضوع اکا دزانی چه لبروی هر دوچان بنی اسرائیل لبر اوه وکو تعظیم هیناویتی یا اخت هارون وکو خشی هارون باندکا قصه قور یعنی همیشه خریجی پاساون یعنی الله بوچی دقیق داده بزنی خدا بوچی دقیق داده بزنی بو سر لشیوانی خلق یا خلق توشی شکو گمان بکا یعنی چون خدا دکره دق داده بزنی بما بستوا خلق توشی شکو گمان بکا یا بوچی نیده گوت من بانمونه ای خوشتی هارون و بانگد دکم و خوشتی هارون وک تعظیم اگ بو تو اجینا دزانم که تو 1000 سالت بین بوا یا 1500 سالت بین بوا لگل موسا یعنی بانم بوچی توضیعاتی چی نده یعنی بوچی یعنی الله کتان لآسمان کند یعنی چی خریشی چی بوا بوچی دقیق داده بزنی خلق توشی شکو گمانده که لقرآن کتان و موضوعی هامانیش موضوعی چی تر زور موضوعی تریش هیا هر هموی لقرآن که ده هموی کلاوات و درو دلسه هیا نه ولی کاری وقت تو من هست دل آور وارد تو زقسمم که لبر آور نبین بدم. خوب که بزنم تیروان چی دبند سبارد با عفري دیالا دی. هی کر دی کر وری بگر دی
کرا وری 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 بگر دی تی کرا دی چوار پی وری بگر زنا چوار پی وری بگر چوار پی دبرو دی دگوب خو نه من کتابی کردی نخویم مکاگ جان طاقت کتابی کردی منیا نوسرانی کردیش هموی دروز زور بی زوریان دروز نو کلاوچین طاقت منیا تا وکو مصادری بانمونه مصادری انگلیزی ها بیدن من این نکم براستی طاقت منیا باشترین نوسری کرد سرچاوکانی عربیه بدا خوا باشترین نوسری کرد سرچاوکانی عربیه لکلتوری چی عربی بانمونه زور بی بابتکانیان وردگرن طاقت اوشتانم نیا باشه. دوین ویدیوی کم بینی راست یکی متوزک تعلیق لسره و ویدیوی لیبدم ویدیوی کم بینی گوایا نسره و مسلمانه که قصده گردم لپش ویدیو که جانا دانوشی ها دلی او ویدیوی هی تایلند که تک پیاو دمره جنانی زنده بچال دکن سیری نعمت اسلام که چند ریزی لجن گرتوا باشه. بابین قصد توزک سو باز لسره جاره اوانا دبنگن مادام شکلی چیان بینین لطایلندی چو اوا دلن اوا تایلندیا وادزان لطایلند همو جنان بونمونه او کار دکن او دبنگان تایلندی شان نبینی و تنها لسر بنمای درو بردوان خریچی قصه کردنن دیانو اسوه شد بخلق نشان بدن لین آینکی ایما سیر کچن مخترما باشن اوا جاره لطایلندی با پید بلیم و او دبنگا پیدو ترد ساتی پراکتس اما کارگ بوا کتاوکو صدی هجدم هندوسکان هندگ لهندوسکان هموینا ام کاریان کردوا کاتک پیاو مردوا پیاویان چکلا پراکتسی هندوسی پیاو دستو تندره لعینکان چکا دلین تنها جسته که روحی تیدا درچو جسته هیج اعتباری نیا دستو تندره هندگ لجنکان خویان دستو تند دواتر کاتک استعماری بریتانی هندی داجیر کرد رگای گرد بتواوی ام پیاده کپیده اوتره ساتی پرکتس بتواوی قدغی کرد گوتی بو هیچ جنگ نیا نابی هیچ جنگ لدوای مردنی مردکی خوی بسو تینه به هیچ شوه اک او یچه گبول سودکانی امپراتوری بریتانی و سوده چی تر بریتی بوله درست کردنی هیلی شمندفر و زور سودی تر باشه اوش دنو همو هندوسکان نبو تنها چند کلتی چی تایبد نبی ام کاره انده کرد اوی ویدیوی که استا بینیم اگر حالا نبم زیادتر لا چی پیداله نه کمبودیا لنیپالا بانمونه انجام داده اویج استا که بونی نمایه جا او ویدیوی چند راسته چند راز نمشکیله نیه بلام گریمن اما راسته ام کارکاری چی قیزوانه دیکن باشا بانمونه که تک پیاو مرد جنک زنده بچال دکن ترمی پیاو که لسر دادنن دای دخن و احتاو کدوایی یعنی ایو شرم ناکن هاتونا شرم ناکن هاتونا او کارانه بخلق نشان دادن وای بلن اسلام کدن زور محترمه کوره مالم با قرنه گرتی بی ایو چال لیددن چال چال لیددن جن بزندویی تاو کو نیو قد دخن ناوی و چال تاو کو نیو قد دخن ناوی و اینجا بملاو فقیو پیاوی مسلمانان دین لبرچاوی خلق برد دینن بردک نابی بچوک بی و بردک نابی گوره بی. لبرچاوی خلق برد بارانی دکن تاوکو روحی دره چه. تو وجدانتم. هر دوچین کاری قیزوانم. بلان کامیان قیزوان ترن. یعنی ایو چین که واحاتو ندتانوی هندشتی لیرو لوی بخلق نشان بدن که گوای آینی اسلام سیری آینی چیستن محترمه. یعنی پیغمبرکت لناو مزگوتی نبوی ام کاری کردوه. باشا. پیغمبرکت لناو مزگوتی نبوی جنی بردباران کردیا. پیغمبرکت فرمانی کردیا چال لیبدن جن تاوکو سینجان بکویتا نوزویه و اینجا بزندویی بردبارانیان بکن تاوکو مردن. کامی وحشی ترا. هر دوشی وحشیه. براستی براورد کردنی زور جاروی سخته لنوان امدو کارا. بلام آینکی ایوه به هیچ جورگ محترم تر نیا. هند وازی لم دابو نریته هینا. همو ولاتانی آسیا وازیان لو دابو نریته هینا. بلام ایوا بدقی قرآنی هتانا ایوا بدقی قرآنی هتانا کدلین حکمکی ماوا بلام نسخ بوا بانمون دقا کا الله بردویتی و با آسمانکان
خلق روجانا بون ومونه برد باران دکن نگ برد باران زنده بچال و برد باران هاتون دتانوه لسر کاری قیزوانی هنده تراسی تر خوتان برز بکنوا بلین آینکی ایمه محترمه بلین آینکی ایمه محترمه چی محترم ترا هرچی کاری قیزوانه دیکن ایوه لبیرتان کرد حکمی حرابتان هیا که بپی دقی قرآن سورتی التوبه کبونی هیا محمد چیلا خلچی عکل کرد کواهش پیاوبون همیانی هینا دستو پیانی بری چاویانی بمزماری سور و کراو کن کرد بون من فرایان دانا منطقه حرکه و منطقه چی گرم بو سر بردکان و انز دلی داوای بردیان دا کرد گازیان لبرد دا گرد لتینوان و آو من ندانه تاوکو مردن هاتوی تو تو با ایمه دلی یعنی آینکه ایو محترم ترا لاهنده عادات و تقالیدی سخیف کوال آسیا بونی هیا یعنی بوچی درو لگل خلق دارکن ایوال رگای او کارانه دا تانوی کار قیز دوانکانی اسلام بشار نوا و دواتر گریمان اوانه او کاریان کردی کاری چی سخیفه بنفرد بن بلام لروانگی ایو او کاری اوان دکن کاری مروو هیچ پیوندی به موازعی خدایی و نیا بلام ایو پیوندی به موازعی خدایی و هیا وات خداکی ایو زور دبنگو زور ناشرین ترو زور درندتر لکردوی هندی مروو کواده کن که ظلم زور جارویه بانمون تو براوردی خدایی چی مزن بکی لگل مروو بلام خداکی ایو زور سوکتره خداکی ایو زور سوکتره رگای بزور کار دا و رگای بدست درجی سکسی دا و بستر جنان بناوی ملک الیمین اولا بیرمکن 23 دقیق قرآن تانه ملک الیمین و استحللنا فروجی هن و نوگلی جنکان من حلال کرد لسراتی النساء آماجی پی کردوا رگای دا و بکویل کردن کوملگای کویلاتی تان چسپاندوا بجوری دقیقان قرآن سراتی البقرة الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى والرجاي دعوة ببتشبازي هروك صورتي بونمون النساء وصورتي الطلاق آما جاي بيكر ديا بوي دزدرجي بكنا سرمنالان وبيغنبركتان دزدرجي كردوتا سرمنالان وهروها الرجاي دعوة بأزاني والزاني لهردو حالتك ودقكاني دقكاني زينا بونمون الزانعيني آيني چي دلن دلن لسرتاي دقكان نسرى الزانية والزاني الزانية وات جني زيناكر وبياوي زيناكر بلام دلن سبارب موضوعي دزي نسترى السارق والسارقة واتا بياوي دزو جني دز دلين چونك زينا كردن لنا وجنان زورة لبروا الله جيان لسرطا قوتيوتي جني زينا كرو بياوي زينا كر بلام لموضوع دزي لنا وبياوان زورة لبروا قوتي بياوي دزو جني دز لبروا موضوع سيريكا تناند بو اوش حاتون هر لروانگه ام دقشه و برزن لبر او دلن کاری چی زینا بکری جنان تاوان برن لزور بیزوری خالده کن چکه الله جان آماجه باوی کرده گوتی الزانیتو وات جنی زینا کر اینجا گوتی اتی پیاوی زینا کر پیاو زینا ناکه اگر هاتو جن پینکا لروانگه فقی اسلامی و لروانگه فقی اسلامی و ایوا حکمی حرابتان هیا هر وقت آماجه هم بگر دز برینتان هیا کشتنتان هیا، برینتان هیا، غزوتان هیا، غنیمتان هیا، مروف با کویل کردنتان هیا، هاتون ده تانوی یعنی چی نشان بدن؟ یعنی ده تانوی بلند گوای یعنی آینکه ایوه گل محترمه، جوانتر ده آینکانی تر، یا لپراکتسی خلکانی تر؟ فرقتان چیه؟ فرقتان چیه؟ وگو ایوه بلای ولایی تر من ده زانی چونه؟ او مام قادرش لجنکی خوی داده ولم او با خطرمه لی داده خطرمه که او لدار بر روه ولم خطرمه که من لدار جویزه یعنی همان شده تو بلا امام قادرش لی داده بسیوی لدار بر روه توزه یعنی هی بلام هی من لدار جویزه منش لجنکم دم بلام لدار جویزه وای همان حالته ده تانوی بین لسر بنامای امشتا قرآنی باسی دکن یعنی بلا این آینکی او زور محترمه آلا خازدان هيا بلا دقيان هيا لخازدان هيا زورشتي قيزوان هيا لا آينكتان لا آينكتان زورشتي قيزوان هيا يعني هاتون باسي چي لكن براوردي خوتان بشي لكن بلا خطرما لاوليري بيدلن خطرما لاوليري بيدلن خطرما هاتون او دايناوا موسيقى حيزكاشي لقل دادن مزام چيا اوش نکا آزینده با چالی دگن و مرده گیله سر اینجا آینی پیروزی اسلام مقامی جنانی زور برس کردو توا سیر کن لهنده شوینی آسیا لهنده ولاتانی کافران چون جنان زینده با چال دکن
کاتێک مێردەکانیان دەمرێ ژنەکانی زیندە بە چاڵدەکەن. زۆر سوپاس بۆ نیعمەتی ئیسلام ئەی ژنانی ئیماندار، پێویستە زۆر سوپاسی ئەڵلاش کۆمەند و بەرز بکەن، چونکە ئەڵلاش کۆمەند و بەرز ئێوەی لە مەقامی ئێوەی بەرز کردوتەوە، ئەو مەقامەی کە ئێستا بە ژنان دراوە لە هیچ شوێنێکی ئەم دنیایە بەر هیچ کەسێک ناکەوێ. هەروەک ئەڵڵاه لە دەقەکانی قورئان سوورەتی ئەنیسا دەڵێتن: هۆی پیاوانی ئیماندار، ئەگەر لە کاتی گوکردن گەڕانەوە یا دەستان بەردەستی ژنان کەوت و ئاوتان دەست نەکات، ئەوە بە خۆڵ تەیەمم بکەن. و هەروە ئەڵڵاه گیان لە سوورەتی ئەنیسا دەڵێ: ئەگەر نەتانتوانی دادپەروەر بن، ئەوە کچانی یەتیم مەجێن، بەڵکو لە ژنانی تر دوو دوو سێ سێ چوار چوار بجێن. و هەروەها ئەڵڵاه گیان دەڵێ: ئەگەر هاتوو پیاوێک لەسەر ڕۆیی ژنەکەی ترسە، تەنها لەسەر بنەمای ترس ئەوە ئامۆژگارییان بکەن، یاخود لە ناو جێگاکانیان بیان بەسنەوە: ئەهجرهن، و یاخود ئەوە ئیضربهن، لێیان بدەن. و هەروەها ئەطەبەری و هەروەها ئەڵقورتوبی و ئیمامە ناودارەکانی ئیسلام دەڵێ: ئهجرهن. هەروەک بە گوێرەی تراسی ئیسلامی هەیە، واتە لەگەڵ ژنەکانتان بخەون، پشتیان تێبکەن، بەڵام هەر کاتێکدا شەهوەتان جودا، ئەوە دەستێکی محترەمیان بجێن، دواتر قسەیان لەگەڵ مەکەن و پشت لە ژنەکان بکەن. و هەروەها هەندێکیان دەڵێن لە ڕاستیدا: ئهجرهن، ئهجر البعیر، واتە بەستنەوەی هەر چوار پەلەکەی وشتر وایە، واتە بۆ پیاوان هەیە کە هەر چوار پەلەکەی ژنان ببەستنەوە، و هەر کاتێک شەهوەتیان جودا، ئەوە دەستێکی محترەمیان بجێن و دووبارە پشتیان تێبکەنەوە بۆ ئەوی قسەیان لەگەڵ بکەن، تا وەکو ژنەکان دەگەڕێنەوە سەر ڕێگای سرات المستەقیم. و هەروەها ئەی ئیماندارانی بەڕێز، ئەڵڵاه گیان زۆر ڕێزی لە ژن گرتو. هەروەک لە سوورەتی ئەنیساء دەڵێ: ئەڕیجالو قەوامونە عەلە نیسائی، پیاوان باڵەدەستن بەسەر ژنان بە حوکمی ئەوەی ئەڵڵاه هەندێ مرۆڤی بەسەر هەندێ مرۆڤی تر پەسەند کردووە. و هەروەها پیاوان نەفەقە یا خەرجی خۆیان لە ژنان دەکەن. و لەسەر بنەمای ئەمە پێغەمبەری نازدارمان دەڵێ: ئەو شەرتەی کە پیاو دەبێت تیایدا وەفادار و پابەند بێ بۆ بەدەستهێنانی قوزی ژن، بریتیە لە مەهر وا تەمارەیی سەیری ئەم ئیسلامە بکەن، چەند بەڕێزە و چەند ڕێزی لە ژنان وەرگرتووە. خاتونتانەوێ ئەنیشێ ئەوە ئیسلامەکەتان سەبارەت بە ژنان، ئەوە ئیسلامەکەتان سەبارەت. من بابەتم پێشکەش کردی لە یادی 8 مارس بە دوور و درێژی سەبارەت بە سوورەتی ئەنیسا، ئەوەیە تاو، ئەوەیە تاو، هیچ تر نییە. هاتونە چۆن؟ یعنی خەڵک دەگەوجن بەردەوام خەریکی گەوجاندنی خەڵکن، و هەتاوەکو دوایی چۆن؟ بەڵێ، ئەوە لە سوورەتی البەقەرەیە. بەڵێ، بەڵێ، لە سوورەتی البەقەرەیە. ژنەکانتان چێڵگەتانن، چۆن تان دەوێ ئاوە بیان چێڵن و بیان هێننە پێشەوە بۆ خۆتان؟ بۆ خۆتان بیان هێننە پێشەوە، بۆ خۆتان بیان هێننە پێشەوە، پێشکەشی خۆتانیان بکەن. باشە، پێشکەشی خۆتانیان بکەن. هاتون اینجا دەتانوێ هەندە شتی قێزەوەنی ئێرە و ئەوێ بینی کە تاک و تریک ئەنجامیان خەڵک ئەنجام دەدا و بڕواشم نییە کەوا بوونی مابیتن، چونکە من زۆر سێرچم کرد. هاتون دەتانوێ قسەی لەسەر بکەن، شتە کۆنەگان زیندوو بکەنەوە بە خەڵکی نیشان بدەن بزانە ئیسلام چەند ڕێزی لە ژن گرتووە. خۆتان ژن بارباران دەکەن، بە جۆرەی دەقەکەین هەموو کارێکی زینا ژن دەیکا. تەواو مۆزوعەکە برایەوە، چونکە ژن بۆی بی سەلمێنی کە زینای لەسەر کراوە یا دەست نەک زینا، بۆی بی سەلمێنی کە دەست درێژی سێکسی کراوەتە سەر دەبێت چوار شاید بێنێ. چ ژنێک دەتوانیت چوار شاید بێنێ؟ لەبەرەوە ئیسلام ڕێگای داوە بە دەست درێژی سێکسی، چونکە هیچ ژنێک ناتوانیت چوار شاید بێنێ کە پیاوەک دەست درێژی سێکسی کردۆتە سەری لە ڕوانگەی شەریعەتی ئیسلامیەوە. واتە ئیسلام ڕاستەوخۆ ناڕاستەوخۆ ڕێگا دەدا بە دەست درێژی بۆ سەر ژنە، چونکە هیچ ژنێک نییە بچی چوار کەس بێنی چوار شاید بڵێ ڕاستەکەی ئەو پیاوە دەست درێژی کردە سەرم. باشە، ڕێگای داوە، ڕێگای داوە، تەواو. لەبەرەوەش دەقەکە دەڵێ ئەزانیە، اینجا دواتر دەڵێ ئەزانی. سەرچاوکە، خوشیت بەخێر بێ. راستی مەوزوعی هامانم کرد لە محەممەد هامانی ئێرانی هێناوە، هامانی ئێرانی هێناوە، خستوی کردیەتی بە وەزیری دەستەڕاستی ئەوە.
پاشای وکردی بە وەزیری دەسەڕاستی فیرعەون ئامە بژم بۆ مۆزو ئەکر فەڵتەیەکی زۆر گەورەیە نووسەری قورئان داویەتی و من پێم وایە ئەگەر هاتو هەر کەسێک بچی لێکۆڵینەوە لەو بابەتە بکە بڕوا بە قسەی مەکەن خۆتان من ئاماژەم بە دەخکان کردی بڕۆن لێکۆڵینەوەی لەسەر بکەن دەبینن کە هەمەی کوڕی ئامە چ فەڵتەیەکی گەورەی داوە وەزیرێکی دەستەڕاستی پادشای ئەخمینیەکانی ئێرانی داوە کە 500 ساڵ پێش زاین بووە هیناویەتی کردویەتی بە وەزیری فرعەون کە فرعەونەکە 1500 ساڵ پێش زاین ژیاوە 1000 ساڵ بێجگەلەوەی کەوا فەرقی شوێنیان هەیە و 1000 ساڵ لە نێوانیان بووە باشە دەچن بەڵگەی دکتۆر مۆیەکی پێ دەڵێ ئەو دکتۆر مورایە نازان ناوی ئەو سەخیبە بدەین وێنێ پارەتان داوە دەبڵێ هامانەکیش خۆی هامانەکیش هەبووە لە سەردەمی فیرعەون هامانەکیش هەبووە لە سەردەمی فیرعەون نادرۆ دەکەن هامان ئەسڵەن بوونی نەبووە هامان لە ناوەکان کاتێک ناوی وەزیرەکانی بۆ نمونە فیرعەونیەکان ناوی تایبەت بەخۆیان هەبووە ناوی تایبەت بەخۆیان هەبووە شتێک هامان ئەسڵەن ناوەکە فیرعەونی نییە ناوەکە ناوێکی فارسیە باشە هامان ناوێکی فارسیە ناوێکی فارسی هەر لە ناوەکە بەڕێزان باشە بڕۆنە سەر لیستی ناوەکانی فرعەونی دەبینی ناوی سەیر و سەمەرەیان هەیە ناوی سەیر و سەمەرەیان هەیە هامان ناوێکی فارسیە هەر لە ناوەکە کەسێک شارەزاییشی نەبێ دەزانی ناوان هامان ناوێکی فارسیە باشە دەزانی ناوێکی فارسیە وەی یان نابەڕێزان هەر زۆر بەڕوونی دیارە هامان ناوەکە زۆر دیارە بەڵام ناوی فرعەونی ناوی سەیر و سەمەرەن ئەگەر بچی ناوەکان بخوێنیوە نەک ناوی پادشایەکان ناوی خەڵکانی ئاسایش تێدا بخوێنیتەوە ناوی زۆر سەیر و سەمەرەن هامان بە هیچ جۆرێک هەتا لە ڕووی زمانەوانیەوە هامان بۆ نمونە فرعەونی نییە لە ڕووی ئاسەوارزانیەوە کەسێک نەبووە لە فرعەون لە میسر بە ناوی هامان وەزیری دەستەڕاستی بۆ نمونە یەکێک لە ئیمپراتۆرەکانی فارسی بووە پەرتوچی پیرۆز سەردەمی کۆن پێمان دەڵێ هامان وەزیرێکی ئیمپراتۆریی ئێرانی بووە فرعەونی نەبووە بە هیچ جۆرێک و ئاسەوارزانی وامان پێ دەڵێ هەموو هەمەی کوڕی ئامە خەڵکی ئەوراقی کردیە و نەیزانی و دوو مەوزوعی تێکەڵ بە یەک کردووە باشە سەرچاو دوو مەوزوعی تێکەڵ بە یەک کردووە پێ ئەوەی شارەزایی هەبێتن خودی ئەو مەوزوعانە پێمان دەڵێن کە محەممەد نووسەری قورئانە واز لەو هەموو هەڵانەش بینەکەوە تێیدایەتی دەزانی چۆنە دەب یعنی سوڕەتی کەهف کافیە بۆ ئەوەی کەوا تۆ بۆت بسەلمێ کەوا محەممەد نووسەری قورئانە سێ پرسیار لە محەممەد دەکەن دەڵێن ئەی محەممەد ئەو سێ پرسیارە لێ دەکەین وەڵام مام دە ئێمە ئیمان پێدەینین دەڵێ پرسیارەکان چیە دەڵێن ڕۆح چییە ڕۆح چییە باشە پرسیاری دووە سەبارەت بە گەنجەکانی ئەشکەوت ئەسحاب الکەهف پێمان بڵێ سێ باشە ئەو پیاوە مەزنە کێ بوو باشە کە ناوی دڵقەڕنەین بوو کەوا گەیشتە شەرق و غەربی زەوی محەممەد ڕۆژێکی پێدەچی دەڵێ بەیانی وەڵامتان نەبوو ڕۆژێکی پێدەچی نایەتەوە دوو ڕۆژ نایەتەوە هەفتەیەک نایەتەوە دوو هەفتە ئینجا دواتر دێتەوە بڵێن ها لەبەر چی تاخیر بووی گوتی ڕاستەکەی ئەللا دەقێکی دابەزاندووە دەڵێ لەبەر ئەوەی تۆ نەتگوت ئینشاڵڵا بەیانی وەڵامتان دەدەمەوە لەبەر ئەوە جوبرائیل نەهات بۆ لام ئەوجا دەقێکی تێدایە بۆ نمونە لە سوڕەتی ئەلکەهف دەڵێت ئینشاڵڵا ئەی محەممەد جارێکی تر ئەگەر بەڵێنی شتێکت دا بڵێ ئینشاڵڵا ئەگەر نەڵێ ئینشاڵڵا ئەو شتە نابێ ئەوە بۆی خۆی ڕزگار بکە هاتیە ڕۆح تەرح نەیزانیوە ڕۆح تەنها ئەللا خۆی دەزانی باش یاوەرانی کەهف باشە خۆیان بە محەممەدیان گوتێ گوتی هەندێک خەڵک دەڵێن سێ کەسە و سەگەکەیان چوار کەسە هەندێک کەس دەڵێن پێنج کەسە و سەگەکەیان شەش کەسە هەندێک کەس دەڵێن حەوت کەسە و سەگەکەیان هەشت کەسە هەندێک کەس دەڵێن 300 ساڵ و 9 ساڵی زیاتر ژیاون وەڵامان بۆ بێنەوە محەممەد دەمانێت دڵنیا بین کامیان ڕاست محەممەد هاتیە چی دەڵێن قل بڵێ ئەو وحیە وەڵاهی محەممەد مارە باب هەندێک کەس دەڵێن سێ کەس بوون بە سەگەکەیان چوار کەس هەندێک کەس دەڵێن پێنج کەس بوون بە سەگەکەیان شەش کەس هەندێک کەس دەڵێن حەوت کەس بوون بە سەگەکەیان هەشت کەس هەندێک کەس دەڵێن 300 ساڵ خەویان لێکرد هەندێک کەسیش 9 ساڵیشی بۆ زیاد دەکەن ئێدە باشە تۆ خودای بۆچی نەدەگۆت بۆ نمونە حەوت کەس بوون تەوا خۆ مەوزوعەکە برایەوە و مەوزوعەکە کۆم بوو ئەوانە مردن و نەمان و تەوا یعنی علم الغەیبی چی من نازانم خۆ ڕووداوەک نیە لە مستەقبەل ڕوو بدا
ڕووداوێکی کۆنە و لە کۆن ڕوویدایە و ئاساریشان نەمایە و ئێسق و پرستیشان نەمایە. بگۆت بای کاکە جیان 7 کەس بوون، ناویان عەبدی جنس لەتیف و عەلی باپیر و حاجی کاروان و حاجی سبحان الله و بۆ نمونە مەلاکەری کەر و کوڕی پیس و فلانە کەس بوون. خۆچی تێدایە خۆ تۆ ئەڵای و ناوەکان بێنابایەتەوە، ئاماژشت بە شوێنەکەی نەکرد بای قیناکە ناویان ئەو ئەخر بنام بە جددیمە، ینی تۆ سەیرە محەممەد هاتی هەمان قسەی خەڵکی دووبارە کردوتەوە. قل ئەی محەممەد بڵێ، هەندێک خەڵک دەڵێن 3 کەس بوون، سەگەکەیان 4 کەس بوون، هەندێک کەس دەڵێن 5 کەس بوون، سەگەکەیان 6 کەس بوون، هەندێک کەس دەڵێن 7 کەس بوون، سەگەکەیان 8 کەس بوون، و دەڵێن 300 ساڵ و هەندێک 9 ساڵی بۆ زیاد دەکەن. ئەوانە لە خۆیان قسە دەکەن، تەنها ئەڵڵاه عیلمەکەی دەزانێ لەگەڵ هەندێک خەڵکی کەم، یعنی خەڵکی دەیزانێ. ئێمادەم خەڵک دەیزانێ کەواتە عیلم الغەیب نییە، دە پێمان بڵێ ئەڵڵا جیان بۆچی پێمان ناڵێ، پێمان بڵێ بۆ نمونە 5 کەس بوون و تەواو مەوزوعەکە برایەوە، لەوەش نەیزانیوە، لەوەشی نەزانی. باشە، ئەوی تریان زلقرنەین دووبارە چووە باسی ئەسکەندەری مەقدۆنی کردیە تێدەگەی. فقلنا يا ذي القرنين، الله دل يعني وحي كاكا الله دل با اسكندري مقدوني من قلت لو قلت من اي اسكندري مقدوني، اي ذي القرنين وتوانا ايمان بيدا روي برو شرق روي برو غرب لغرب بيني خور لنا وقوماويش قراوي نقم دبي حتى وفدواي، يعني اسكندر مقدوني كسي چي بتبرز بوا باشا بتبرز بوا و حەزی لە پیاو بووە، و کاتە خۆشەویستەکەی دەمرێ پیاو دەبێ لەسەر چاو دەکەوێ بۆ ماوەیەک بەردەوام سەرخۆش دەبێ، و خەڵکی کوشتووە و داوای کردی وەک خودا بیپەرستن. باشە، وەک خودا بیپەرستن. ئینجا ئەمڕۆ کە موسڵمانان هاتوون ناخۆی ئەمە دەزانی چۆن ئەمە ناکرێ، یعنی ناکرێ ئەسکەندەری مەقدۆنی بی چۆن دەکرێ ئەم بپەرستێت، ڕەنگبی ئەمە کۆڕشی مەزن بی، کۆڕشی مەزن بی، کۆڕشی مەزن بی، یعنی سەیرە. هاتون پاش ئەوەی بۆ نمونە زانستی ئاسەوارزانی زۆرشی دۆزیوەتەوە لەسەر ئەسکەندەر مەقدۆنی کەوا کەسێکی بتپەرست بوو ئاوا بووە، هاتوونە دەتانوێ مانای دەخەکان بگۆڕن، یعنی سەردەم لە دوای سەردەم دێن مانای دەخەکان دەگۆڕن، سەردەم لە دوای سەردەم دێن مانای دەخەکان دەگۆڕن. واتە ئێوە پێمان دەڵێن 1400 ساڵە ئێوە بە گەوجی ژیاون لە مانای دەقەکان تێنەگەیشتون، واتە 1400 ساڵە ئێوە لە مانای ئیسلام تێنەگەیشتون، 1400 ساڵ لە مانای ئیسلام تێنەگەیشتبوون، قڕمان بەسەر ئەیکەی ئێوە لە مانای ئیسلام تێدەگەن. 1400 ساڵە دەڵێن ئەمە هەموو مفەسیرەکانم گەڕاو دەڵێ ئەسکەندەری مەقدۆنی، ئەسکەندەری مەقدۆنی، ئەسکەندەری مەقدۆنی. ئێشتا جەنابتان هاتوون دەڵێن نا ئەمە ئەسکەندەری مەقدۆنی نییە. 1400 ساڵە مناڵی بچووک بەگان دەدەن، ئەمڕۆ هاتوونە شەرم دەگەن دەڵێن ئەو فەرمودانە ڕاستەکەی غەڵەت بووە. 1400 ساڵە نازام چی دەکەن دەڵێن نا ڕاستەکەی ئەمە هەڵە بوو نەمانزانیوە. يعني اي بناك انواز بين لمشتانا ولو لو كلاوات هاني كواكي ايدا كوتون بلا داني ابديتي بكن بونو من الكمبيوترات ايفون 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 5 ايفون 6 ايفون 7 ايفون 8 داني ابديتي بكن داني ابديتي بكن بردوام داني ابديتي بكن هاي داني ابديتي بكن تبنجينا سرچاو يعني ايفون ابديتي دكن، یعنی بۆچی لە ئاینی مەسیحی لە ئاینی یەهودی ئەو کێشە نییە؟ بۆچی؟ چونکە دەقەکانیان ڕوونە ڕوون، یعنی دەقەکانیان کاکە ڕوونە، یعنی دەقەکانی ڕوونە. بۆن دەڵێ قالە مەسیح، مەسیح وای گوت ئاوە دەقەکانیان زۆر ڕوونە، بۆن دەقەکانیان زۆر ڕوونە. ئێوە هاتینە ئەڵلاگەتان بە شێوەی شەعر نووسیویەتی والصفات صفا والذرتات ذرتا والخرات خرا، یعنی بە پۆل و پۆلێن، بە تڕ و تڕ کردن، بە گو و گو کردن، بە میز و میز کردن، یعنی ئەڵلاگەتان سوێن بە وشتانە دەخوا. یعنی من تەنانەت جارەشان کابرایەک چووە بردویانە گوتی کاکە جێوەر پێم بڵێن، یعنی ئەو دەقەمانای چی وەسەفات و سەفان و نازانم چی نامەیان نووسێ بۆ عومەری کوڕی خەتاب، گوتی بیهێنن بۆ لای من بیهێنن. هەستایە ئەوەندەی لێدایە تاوەکو هۆشی لە خۆی چووە، کاتێک بۆش خۆی هاتۆ دووبارە لێی داوە، گوتبی جارش تر پرسیار نەکەی. باشە، ئەوە گوتبی ئەمیری ئیمانداران جنۆکە لە لەشم بۆ جنۆکە دەرچوو، گوتی دەبڕۆدەی گوتی بگەڕەوە جارشی پرسیار نەکەی، جارش تر پرسیار نەکەی، کەم تا زۆر جارش تر پرسیار نەکەی، بۆت نییە پرسیار بکەی. باشە، سەرچاو.
يعني تنها خريج نكاح، تنها نكاح وبزم ورزم. بون منا اسا برزا كيني دانا بو اتفاق شي بو يك دقبا بابا دوزما او باب دوزما او وينه يك دق وينه يشي سيرا اول تلفزيوني هنا في سنوكا سبيدا سبيدا هي كومالي اسلاميا لخوار ونسراوا وزارتي پرورده و تندرستي چاوري ما چکان يانن بردوام يعني بردوام خريج نكاح و بزم و رزمن سيريكا سيريكا ورا دينا خوار خواروا خريج ما چکان يانن چاوري ما چکان يانن موچکان یان لیبو با ماچکان تو ورا بردوام اومندا میشتان خریچی نکاح و گان و بزم و رزم موچتان لیبو با ماچ ماچکان یان نه زارشتر زار بن زیشت مشاگان ها خریچی و بزم و رزم بردوام آینه که بردوام میشکان مشغوله میشتان لو شوینه وکو عمر کره خطاب گوتی ای جنان ای نازانن گلو گونی پیاو لجر لوتیتی واتا بون لخوتان مدن بون لخوتان مدن شهوت منده جوله شهوت آله ره گلو گونی پیاوان لجر لوتیان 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 بچه دی یعنی پیویست دستانی شون لسرطای برنامه کانی تلویزیون سان دبیتو او سروید ردنن وی گن گن و گن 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 عزیزا کهیم هی و شوراب و عزیزم چوری گن کم لبدایتی تلویزیون کان نارا کردو باوی یعنی باوی لیه بدن گورانگاتان باوی دست بیبن خریشی اوپن خریچی او بردوام میشکتن لای گلو گونتانا بردوام به هشتی چیتان درست کردی هموی بون گانو تواوی لده شتی چیتر نیا باشا بردوام یعنی به هشتی چیتان درست کردی خریچی او بزمون رزمان و امرو که بما بستوا ویدیو که ابا یکم بونمونه برزان فرمو جه بگرن زور بدوائی دگرام برزگ دیار داینا بو زور لدوائی دگرام فرمو جه بگرن بزان چی دلی او قصه من نیا قصه او اما همان قصده که دین جوان من پیدن بلان کاتا که او همان قصده کاتن لای اوا قصده که زور طبعی و زور مضبوط وانیا یک دق که الله هین تان بودن نری خوری تان بودن نری بو اوی هینی کن شلپا شلپی هم نسر کن اوکی یک دق سبحان الله دلي لو لحظه كوا كون ياندكي الله جان دلي ديان كينو بك يعني الله شلون ديك اتو بك يعني دلي كون فيكون فردا لبروي من تفصيلي لبروي من بوتان تفسير ذاك معناي جدن جون بمندن يعني الله دلي هيك تجنابي تاوكم من لم كن يعني ببا فيكون يعني دبي اخوي واو دلي اعتراف ذاك كن فيكون فردا يعني موضوع اكدياركا فرزان جماع لزمان عربي يعني غاني كردي باشا يعني غان كادك اما وريد جرن جون من بيدن دلن دم تام بيسا بلا مسلمان حزيلي بزمان عربي جويلي بكا بيدن جماع دي لوگان. اون دخوشه. اوه. یه دلیل اون دخوشه. خب این چی خوشه؟ آبی یک. اون دیگه آفت کانی جوانن. آفت بوده. یا وکلا گل آفت کا پال کوت رو. لگل یاراکش او فی خوشی بوده کاتو. تک وراده بیرن. ای. یکی دلیل گاه داشته شوی. دلیل. یه مدت
ئەین تۆ قەت بێتاقەت نابی بەڵام خوای گەورە خۆی ئەمری کردووە کە یەکێکی تر بۆ بنێرێ با ئەوە بڕۆدانی بێت خوای گەورە خۆی ئەمری کردووە دانەیەکی ترت بۆ بنێرێ بەڕێزان من ئەو پرسیارە لە ئێوە دەکەم تۆ لە ماڵەوە بی پیاوێک ژنێکت بۆ بنێرێ بۆی بێتاقەت نەبی لە کوردەواریکی پێ دەڵێن لە کوردەواری کاکە چی پێ دەڵێن یعنی ئێستا بۆچی ئێوە جوێن بە ئێمە بن کاتێک هەمان قسە دەکەین لەبەرەوە ئێمە خاڵ دەکەین لەسەر پیتەکان وانە جارشت وإن شهوته تجري في عروقه 70 خريفة كفياش مالك خيزاني فيها كلا بشتا حتى دار صار شهوته إلى شهادة البشر حتى دار صار تام الشجر لو شي ما عاد فيني أو أنت خوشة أو أنت أفرت كاني جوان أفرت أفرت بويدي في أوكال قال أفرت كفالك وتنين لقال يا راكشا بويدي يعني بويدي نيرن بري في خوشي بوتكاتو تيكا ورادة فيرن وقتا كذاني يكي لدقاداتو تجويا واب دلن ئێمە دەزانین تۆ قەت بێتاقەت نابی بەڵام خوای گەورە خۆی ئەمری کردووە کە یەکێکی تر بۆ بنێرێ با ئەوە بڕوادانێکی بێت خودای گەورە خۆی ئەمری کردووە دانەیەکی ترت بۆ بنێرێ بۆی بێتاقەت نەبی باشە ئێ کوێن بابە تۆ بە ئەمە بڕوا لەوە باشترمان بۆ هێناوی وەختێک فەقیر ئەمە لاچەکان دەڵێ نا ئەمەی لەبەردەستمە باشە دەڵێ کورە بابە و با بڕوایی باشترمان بۆ هێناوی ئێ چی دەبینێ ئەوەندە جوان دەبینێ دەڵێ زۆرە ژوورە با کەس نەبینێ وەرە ژوورە دەڵێ زوو وەرە ژوورەوە بانەت بینن واتە لە بەهەشتیشدا دڵ پی سی و ئەو شتانە بوونی دەمینێ لەناو موسڵمانە لە بەهەشتدا چاو پی سی و چاو حیزی و سەیری بەهەشتەکەیان بکە بەهەشت دەبی شوێنی تەهارە و شوێنی پاچی بیتن بەڵام ئەوە دەڵێ زوو وەرە ژوورەوە با کەس بانەت بینێ سەیریکە بیستم بەڕێزان بیستم ئەوە قسەی خۆیەتیان نە قسەی منە و نە قسەی کەسێکی ترە ئەمە قسەی خۆیەتیان باشە کاتێک دین هەمان قسە دەکەن جوێن بە ئێمە دین لە دیار ئەوانیش دەڵێن تەکبیر الله ئەکبەر ئەو ڕۆڵەی بە ئەڵایان داوە گەوادا گەوادێکی فەرمیە چۆن گەوادی بۆ محەممەد کردیە لە ڕۆژی قیامەت لە بەهەشتدا دەبێتە گەوادی عەبەیەک گەوادی عەلی باکیر گەوادی عەبدی جنس لەتیف گەوادی کوڕی پیس گەوادی مەلاکەری کەر نازەم گەوادی چێ و بۆیان خەریکی دروستکردنەوەی پەردەی کچێنی خۆریەکان دەبێت بەپێی ئەترافاتی خۆی و ناوە ناوە بۆی ئەبەیەک بێتاقەت نەبی دانەیەکی ئیزافی بۆ دەنێرێ باشە بینیتان ئەمە قسەی خۆیانە قسەی من نییە قسەی خۆیانە قسەی من نییە بۆچی کاتێک ئێمە دەین هەمان قسە دەکەین خاڵ لە سەر پیتەکاندا دەنێین جوێن بە ئێمە دەدەن ها بۆچی هەفتا ساڵ دەخایێنێ هەر گانێک شەهوەتەکەی هەفتا ساڵ دەخایێنێ هەفتا خۆریت پێدرێ هەفت ساڵ دەسوڕێیتەوە چاکەیەک بکەی هەفتا قات دەدرێتەوە باشە هەمووی لە ئیسلامدا هەفتایە هەفت جار جرتفر لێ بدە لە دەورەی کابە هەفت بەرفڕەدە شەیتان هەفت ئاسمانە هەفت نازان هەمووی هەفتە ئەو گانەی تۆ چ گانێ بوو گەلک گەل خۆش بوو ئەبێ یەکە جارە بە گۆرانی بۆ مام بڵێ ئەوانە بکە بە گۆرانی ئاوە وەی کە خۆشە دەیگوت ئەوە ئەخلاقی تیان بەڕێزان ئەوە ئەخلاقی تیان دەبینن یعنی هەموو شتێک لە ڕوانگەی ئەوانەوە چییە لە جیاتی ئەوەی بڵێ بەهەشت بۆن و نە جێگایەکە مرۆڤ تیایدا هەست بە ئارامی ڕۆحی دەکا غەم و پەژارە نامینێ ئارامیەکە کەوان ڕادە بەدەرە تۆ تەسەوری ناکەی یانی بەڵێ گان دەکەی گان لەوێ گان جیماع دەکەی گان دەکەی وا بۆ نمونە هەفتا ساڵ شەهوەتەکەی لە لەشتدا هەفتا خۆی دەڵێ هەفتا پاییز لە فەرموولەکە خەریف هەفتا ساڵ شەهوەتەکەی لە لەشتدا دەمینێ دەدەکەی اینجا لەگەڵی پارکەوتووی ڕابواردنەکەی اینجا الله جان دانه ایش ترید بوده نیره محمد من چی حود دایگ بوا بایا خزی نه نه موضوع حود از باوی تریه بلام محمد هموشت چی کردو با حود هموشت چی کردو با حود
باشە بەڕێزان من قسەیەکم نەما بەرنامەی ئەمڕۆ کۆتایی پێدەینم. حەزم لە لەگەڵتاندا بمێنمەوە بەردەوام بم، بەڵام ئیتر با زۆر درێژەی نەدەینێ دیارە. ئەو کچانەی شووی لێ نەکردی ڕاستەکەی قورآن ئاماژەی پێ نەکردی کاکە جیان، و محەممەدیش ئاماژەی پێ نەکردی، نە قورآن ئاماژەی پێ کردی نە محەممەد، بەڵام ئەو کلاوچیانە لەو سەردەمە هاتوون. هەندێکشت دروست دەکەن، دەڵێن ئەوانیش بۆ نمونە پیاویان پێدەدرێ یا بە پیاوانی مسلمان دەن لە خۆیانەوە، بێ ئەوەی فەرمودیان هەبێ لەسەری، بێ ئەوەی کەوا دەقی قورآن هەبێ. تەنانەت دەقی قورآن بۆ نمونە دەقی قورآن ئاماژەی بەو مناڵانە نەکردووە کە لە مناڵی دەمرن، چکە قورآن تەرکیزی تەنها لەسەر پیاوە، تەنها مخاتبەی پیاو دەکا. باشە، وەلار چوێک مخاتبەی ژنی کردبی بە سوک ئاماژەی بە ژن کردیە، بۆ نمونە تاوەکو سەد دەق دەخوێنیتەوە کە ئاراستەی قسەکانی ڕوبەڕووی پیاوە یەک دەق دەبینی باسی ژن بکاتن، ئاوایە ینی بەرەوڕووی پیاوە قورآن لە ڕاستیدا. بەڵام سەبارەت بە ولدان مخەلەدون، بۆ نمونە عەلی بن ئەبی تاڵب وە کۆمەڵی بوون بە سێ کۆمەڵەوە ڕاستیەکەی ولدان مخەلەدون. کۆمەڵیشیان دەڵێن ئەوانە مناڵی کافرەکانن. باشە، مناڵی کافرەکانن کاتێک دەمرن الله جیان بە حکمی ئەوەی مناڵ و دایک و باوکیان کافر بوون مسلمان نەبوون، و الله جیان نازانی چیان لێ بکە، ئەوە دەیان باتە بەهەش، بەڵام کاری خزمەتیان پێ دەکا. هەندێکیان دەڵێن نەخێر، مناڵی کافران بە حکمی ئەوی دایک و باوکیان کافر بوون و الله خۆی دەزانی، ڕەنگ بێ لە تاپلۆی پارێزراوی ئاسمان نووسی بیدەبن بە کافر، ئەوە دەچن دۆزەخەوە. بەڵام ئەوانە مناڵانی مسلمانن، چونکە لە مناڵیەوە مردوون، هێشتا گوناحیان نەبووە و بە حکمی ئەوی چاکەشیان نەبووە، ئەوە دەبن بە ولدان مخەلەدوون. هەندێک تریان دەڵێن نەخێر، ئەو مناڵانە بە تایبەتی دروست دەکرێن، ئەو مناڵانەی کە غیلمانن لە بەهەش بە تایبەت دروست دەکرێن بۆ پیاوانی مسلمان. بەڵێ، ئەو سێ تێڕوانی نەهەیە، ئەو سێ تێڕوانی نەهەیە سەبارە بە مۆزوعی مناڵەکانی بەهشت. بەڵێ، بەڵام دووبارە قورآن ئاماژەی بەو مناڵانە نەکردی کە دەمرن چیان لێدێ. بەڵام هەرچەندە قورآن ئاماژەی بەوەی کردی هەموو ئاژەڵەکانیش لەگەڵ مرۆڤ کۆ دەکرێنەوە، لەگەڵ مرۆڤ لە ڕۆژی حەشر هەموو ئاژەڵەکان وەکو ئێوە ئومەتن میلەتن کۆ دەکرێنەوە، محاسبە دەکرێن، لێکۆڵینەوەیان لەسەر دەکرێ، ئەوی چاکەی کردبێ نازانم جادەوی بەهەشتی شەوی، بەهەشتی شەوی بۆ ئاژەڵە، بەهەشتی شەوی بووە بۆ نەونە بانگی یەعقوور دەکەن بە حکمی محەممەد، یعنی ئەوی بەڕابەری مرۆڤایەتی پێشڕەوی مرۆڤایەتی یەعقوورش دەبی بە پێشڕەوی بۆ نمونە هەموو ئاژەڵەکان، چونکە کەری تایبەتی محەممەد بۆ محەممەدی زۆر پۆژیتوە. یەعقوور جیان فەرموو وەرە پێشەوە، یەعقوور جیان تۆ دەتەوێت شەفاعەت بۆ هیچێک لەم ئاژەڵانە بکەی یان نا؟ ڕاستەکەی من کاتی خۆی تۆزێک لە شێر دەترسم، شێر دەکرێ هەرچی شێرە بیخەنە دۆزەخەوە، ئەو شێرانە هەر هەمووی شتی پیز بوون بەڕاستی، من زۆر جار لەوەردەستیان ڕام دەکرد، شێرەکان هەمووی بۆ ناو دۆزەخ. چیتر ڕاستەکەی ئەلله جیان ئەوە مەجموعە جاشکێکم هەیە، جاشک ئێ دەڵێن یعنی مەجموعە مەلایەکیان تاوانبار کردیە بە جاشک گاین چێ؟ بەڵێ بەڵێ، پیاوی ئاینی، پیاوی ئاینی یاڵا دەی هەموو بە یعنی چیان ببیێن دۆزەخەوە. بەڵێ، یەک دەقە یەک دەقە ئەلله جیان جوبە دێڵە یەک دەقە. پێغەمبەری ئەلله فەرموودەیەکی هەیە، چیڵێ بێ پێغەمبەری ئەلله؟ من ئەتا بەهیمە لا حەددە لەه، هەر کەسێک ئاژەڵی گا سزای لەسەر نییە. ئەها، دەباشە، مشکیلە نیە، مەلاکان وەرم بگەڕنەوە بۆ شوێنی خۆتم، سەحانێک وەرم بگەڕێنەوە. نانە بەڕێز ئەلله جیان مەلایەک بۆ نمونە مەلاکە دەست بکە، ئەلله جیان بەڵێ سەدەقە ڕەسوڵ الله، سەدەقە ڕەسوڵ الله. ئەلله جیان لە سەحیح بوخاریشدا هەیە، ها يعني لصحيح بخاري والله الله جان لمسلمش ده هي بخواي اواني لا تاهم بارن والله المستدرك في المستدرك الحاكم باسي كده بروابك الله جان يعني موضوع يلا يعفر بروجورة يعني حفتة ودو حورية ما كري بدني ترقين 8000 جاش كولاشي بدني وكو غلمان بروبو باشت بەڵێ دەخێ، دەڵێت وەکو ئێوە ئومەتن هەر هەموویان حەشر دەکرێن لە ڕۆژی جا. نازانم ئەوە میکرۆب و ڤایرەسیش دەگرێت یان نا، چکە میکرۆبیش کاکە زیندەوەرە، تۆ وەرە سەلمۆنێلا و تی بی و برۆسیلا و کورە چوزانم دەنگ و فیڤەر و نازانم چی هیمۆرۆجیک فیڤەر و ئەو هەموو ڤایرەسانەش کۆ دەکرێنەوە یان نا، ئەوە نازانم ڕاستی. بەڵام هەرچی ئاژەڵێ دەڵێ هەرچی بە دوو باڵ دەفڕێ
بدوباو هميان وكو ايو ملتن واجل كان وكو ايو ملتن هر هميان لروجي حشر كودك رينوا اي كودك ريتو لروجي حشر واحد دبي بو محاسبه بي ويا نبرت بوچيا واحد دبي بو محاسبه بي وما دام محاسبهش بكري كوات دي پاداش تبي واشكم جهبي اشكم جتيا دوزخه پاداش تيا دبي بهش بيتن پاداش تي بهش تيا دبي گاني تلاوي اخر ناگري تو لباش بكاك شان گاني تلاوي موضوع اكن ناگري يعني ما يسرنا الموضوع كان خو موضوع که زور دیاره بس الله جان دکری یعنی اوانه بانکی یا فور کامه ولا هندک دبینم دور بدوری الله جان ملیان وکو زرافه بلام دمو چاویان وکو کروایا نازن موضوع که چی الله جان اره جب جان اما چی اوانه دبینی که والا نا اهم خلقی دیارن ملیان وکو زرافه دریشا دمو چاویشان کرا زرافه نه چیه زور انتیکه یعنی کر ملی دریش نیه دمو چاویان کرو مليان زرافه و دو قاتش یعنی موضوع اکا چه جن والای اللہ جان او پیغمبری اللہ کات خوی فرمونه چیه دلی اوی بو ماوی ده سال لمزگود بند بدا ده سال لمزگود بند بدا او لروج قیامت لروج حشر مليان زور درش دبی وکو زرافه اها ای باش بوشی سیمان یعنی وکو کری ده هاتیا او هروا پیغمبری اللہ هیا صدق رسول الله دلی هر کسی لکاتی نوش کردن ها آور بو اسمام داتو اللہ دمو چاوی دکا بکر اما جاری چیان اللہ آورش دا بو بو بکر صدق الرسول الله صدق الرسول الله خم النبي يعفور او مروف المروف خم النبي او خم النبي او بوئي من بجبيله زور شاكا باشن او اينك تانا اما امقص قرانا تانا لا اينك البته همو اينك ان خرافيان تدايا بس برواب كان هيج اينك بقد ايني ايو خرافي تداني همو قص قورا هر همو قصه قور و قصه بیمانه هست وکو پردی سرات پردی سرات وکو توکی چی مل باریکا وکو شمشیر تیجا اوجا بیش گوش برزان سیگا قرآن اگه تن آماجهی به پردی سرات نکردیا تنها فرموده محمده باشا تنها فرموده محمده لکتاب توحید دعب آماجهی بی کردیا لیان پرسیوا البته لسلمان فارسی وری گرتیا چکا لپردوش لپرتوشی زردشتی هیا محمد گوتی جسره که اینجا محمد چه دلی؟ دلی هر ملتیک بانونه لگل خلچ خوی دروا خاچ پرستگان بدوای خاد دکون یهودیکان الله دی پرسیارن لگل دلی ایو چه تانده پرست دلی ایم ازیر کری الله من ده پرست مسیح کان دلی ایم مسیح ابن الله من ده پرست اوانه اکثر ده پرزیم بود دوزه ایو بتی ده پرز دبره بو دوزخ ایو دمینه نو تنها ملتی منا الله دیتن دلیتن ایو چاوری چی دکن دلین چاوری الله دکن دلی من خدا تانم دلین نا تو خدا من نی لروج قیامتا خدا خلا سر شوی مروبا سیر کن سیر کن خدا اسلام سر شوی مروبا خدا گهان سر شوی مروبا لبه رو پروانا کن لبه رو پروانا کن دیتن خدا ایو چین ایم اومتی محمدی چاوری چی دکن چاوری الله دکن من الله نا برو الله چی برو تینا فرمونه که دواتر دادنم دوات دادنم در اکوره بایی با من الله برواب کن دلن نا اما نشانه مانه یکات خوی پیغمبر لصحیح لصحیح بخاری پیمانی گوتیا ولصحیح مسلم ولمسند احمد ولمسند ابی داود و جامع صحیح ترمذی پیمانی گوتیا نشانه یکی دی پیمانی نشان دی دوی بروات بیبکین الله دلی بوی بروات بیبکین الله نشانه یکی دی پیمانی نشان دی الله یکسر قاچ خویانی نشان دادا اوه دکه اوه برده قاچ خوی نه اوه رود دکه قاچ خوی اوه رود دکه نشانه که او کود کود فرموده که واده برو اپنم فرموده که واده اوه الله جان قاچ خوی هم نشان داده اوه قاچ هم نشان داده رود دکه دلن استاکا بروامان کرد تو خواه ایمه اینجا لوی محمد دلی تو او دوائی اوه هیچ کس ما فکر کردی نامینه دلیتن جسری سرات دادن پردی سرات اوه بسر هنده ده پرنگو بسر اگر ده پرنگو
دلیه جزرکا بقد مویک باریگا وکوشم شیرک تیجا عجب غریب ای دلی درچی لسره وکو درککانی منطقه که دلی منطقه السعدین چی پی دلی محمد ناوی چی دیدن دیاره لدرگه عربی منطقه که با درکه چی تایبتی دی بوا یعنی توپلی او بوا درکای بوا او لسر جزرکا دلی ای دلی چی که پیغمبری الله دلی وار و مقاشه مقاش لجیر و آگره لناو دوزخ آها مقاش دی جار بزار دی لید بلاو فردات ناو آب ناو آگر آها مقاش دی آها مقاش دی نه آها مقاش دی آها تدری پس مل دگری فردات ناو آگر آها فردات ناو آگر تلاگی دلایتن سه جور کسان دستری جد دلای من یکم کس دم دستری دپارمو محمد دلای من یکم کسم دستری دپارمو دلی اوانی تر لدوام دید. دلی هیا سی جور مروفان لسری دا پرنوا. هیا اوانی سلامت بس سلامتی دا پرنوا. هیا اوانی توزک بخاو خلیچ کو لسر خو توزک بریندار دا بون و مقاشان پیدا که پیان بدر که بریندار دا بی. سیمی شان اوانن کده که بنا نو آگره که باشا. دلی اوانی که دا پرنوا هیا بخیرایی چاو نقانک بیک چاو نقان دا پرنوا. هیا بخیرایی بروسک. هیا بخیرایی اصب وکو اصب آها. هي بخيراي وشتر بروفكا هي بخيراي وشتر تبرقدا ماشا ترى اواني بريندار دا من هي بلي دكويتن بوي بترسي وشك تقريبا جناح وجينيان برا مرليكا ايتر اوانش دا برنا اواني سيميان اخوان بباتكا هل دواسن دواتر مقاج ليان دا فرندا تنا واغير بو بو سي جوري بو سي جوري بارك الله وزور مين منيش دكو مخواره دكو مين اخواره خمد نبي خبد نبي دكو مين اخوار خواره دكو مين اخوار خواره دكو مين اخوار خواره يعني محمد ايش كواته يعني الله دي تعقيب كاته يعني محمد ايش جناح يزوره دل بره ودري دي بسري بسرقه دابرو دي بسري دابرو حمد يعني مجالي تيدانيا مجالي تيدانيا مجال بيطاني جام النازم قوات اي روجي حساب يعني برسياري من اويا الله جان ترازوي ديني دولة وقناحو بزم رسمو او سيناريوه ماناي چيا خول رغاي محاسبة کردني تاك تاك بديار دكوي چي قناحي هي وچي بوهينو وطاو كدوائي باشا باشا برزان و شحنی موبایل کشم تو آب و حزم دکه دقل کن برداوم تو دقصی خوش بکنین جر وزر پیویست من با پیکنین هی هر سند امانه خوان دقکان گال تجارین راسته که پیوندی به امنیه دقکان اسلام همی گال تجاری کاتی چی خوش بوی برز و عزیز تاوک و برنامه چی تر هر شاد و بختور بن هر بجین رز و حرمت و خوش بیستیم هی